چونکو داعش لو ناو چانا نبوونی پێشمەرگە و بۆشایی پێشمەرگەی خۆستۆتەوە بۆ ئەوەی چالاکتر بێ و ڕۆژ بە ڕۆژیش بتر خۆی ڕێبخاتەوە کە ئەوەدا ناوەڕۆکی تەلەفۆنی دوولایانیشدا ئاماژەی پێکراوە چاوەڕێی هەنگاوەکانی داهاتووین. بەڵێ ڕەحیم، لەو چوارچەوەی ئەم زانیاریانەی تۆدا سەبارەت بە گەڕانەوەی پێشمەرگە بۆ ناوچە کوردستانەکانی دەرەوەی ئیدارەی هەرێم، لێرە لە نێوانی هەرێمی کوردستان و بەغدا وەک تۆش ئاگاداری کە بەردەوام دیدار و گفتوگۆ هەیە و هەردووش هەوڵ دەدەن کە کێشەکان چارەسەر بکەن بە تایبەتیش پرسی مادەی 140 ناوچە کوردستانەکانی دەرەوەی ئیدارەی هەرێم لە گەڕانەوەی پێشمەرگەش بۆ ناوچانە لەوێ لەسەر ئاستی سیاسی یان هەتا سەربازیش ئەو فشارانە چۆنن و ئەمریکا قسەی ئەمریکا چیە لەسەر گەڕانەوەی پێشمەرگە بە ناوچانە بە تایبەتیش کە بۆ ڕوبەڕووبوونەوەی داعش وەک مایک پێنس کە لەو پەیوەندی تەلەفۆنیدا لەگەڵ سەرۆکی هەرێمی کوردستان ڕۆڵی هەرێمی کوردستان و پێشمەرگەی بەرز نرخاندووە. ئەمریکا لە ڕابردوشدا بە تایبەتی پاش ڕفراندۆمی سەربەخۆی هەرێمی کوردستان لە 25 سەپتەمبری 2017دا کە واشنگتۆن لەگەڵی نەبوو بە هێندێک هۆکار، دوایی لە بەیاننامەی فەرمیدا ڕایانگەیاند و ئەوان پشتڕاست کردەوە کە ئەوان داکۆچی و پشتیوانی دەکەن لە هەرێمی کوردستانێکی یەکریز یەکگرتو و بەهێز و گەڕانەوەی هەرێمی کوردستان بۆ دۆخی ئابوریەکی باشتر و خۆشگوزەرانی پارێزگاکانی کوردستان. ئەوان ئەوەیان نەشاردۆتەوە. واشنگتۆن ئێستا زۆر بە مکوڕی لەسەر هێڵە بۆ ئەوەی کە مافە دەستوریەکانی هەرێمی کوردستان جێبەجێ ببن و هەروەها بە پێداگریەوە کار دەکەن بۆ ئەوەی کە پەیوەندی نێوان هەولێر و بەغدا باشتر بێ و لێکتێگەیشتنی پتر هەبێ. بۆیە لەو چوارچێوەیەدا ئەوان حەول دەدەن کە کوردستان ئەرکەکانی خۆی لە هەمبەر بەغدا بە جێبەجێ بکا کە زۆربەی جێبەجێ کردووە و دەبێت بەغداش یەکدەنگ و یەکگرتوو مافە دەستوریەکانی هەرێمی کوردستان بچەسبێنێ. واشنگتۆن زۆر زۆر بەلایەوە گرینگەکە پێگەی هەرێمی کوردستان ئەراوە ئارام بێ، بەهێزتر بێ، یەکریزی خەڵکی کوردستان بەرچاوتر بێەوە، خۆشگوزەرانی و بوژانەوەی ئابوریش ڕوو لە هەرێمی کوردستان بکاتەوە. و هەر لەو چوارچێوەیەدا و مانگی ڕابردوژێەوە ئاگادارن کە لە ڕاستیدا ژووری بازرگانی وڵاتی یەکگرتووەکانی ئەمریکا هاتە هەولێر کە نوێنەرایەتی 33 ملیۆن پتر لە 33 ملیۆن کۆمپانی لە سەراسەری دنیا دەکا کە وە ئاماژەیەکی گەورەیە بۆ گرنگی پێگەی ئابووری سیاسی و چەکداری هەرێمی کوردستان لە نێوچەکەدا بۆ ڕۆژاوا بەگشتی و بۆ واشنگتۆن بەتایبەتی. بەڵێ، پەیامنەرمان ڕەحیمی ڕەشیدی لە واشنگتۆنەوە لەگەڵمان بووی. سپاس بۆ تۆ. با ئامادەبوونی ژمارەیەک پەرلەمانتار و وەزیری خوێندنی باڵا و توێژینەوەی زانستی هەرێمی کوردستان ئەمڕۆ